بەڵێ بەڕێزان بەردەوامین گفتوگۆ دەکەین لەبارەی دواخستنی دادگایکردنی شاسوار عەبدولواحید بۆ دووی مانگ گفتوگۆ لەسەر کۆی دۆسیەکەکەین بابزانین ئەم دۆسیەیە چۆنە داواکە چۆنە ناوەڕۆکی داواکە چۆنە گفتوگۆیم پرس و باس و بابەتاکەین بە میوانداری زۆر بەڕێز کاک هێمن یاسین کە بەڕێزیان پارێزەری ڕاوێژکارن کاک هێمن سڵاو لێ بێ بەخێراتی بەخێر بێی سەرچاو زۆر بەخێر بێی کاک هێمن بگەڕینەوە بۆ سەرەتای دۆسیەکە دۆسیەکە چییە مادەکەی چیەڵێ؟ کاک ڕانکۆ مادەکەی تەبان ئاشکرایە لای بەڕێزتان 431 لە یاسای سزادانی عێراقی و ئەمە تایبەتە بە کەسێک کە تهدیدی کەسێکی بەرامبەر یان خۆی یان ماڵی بکە و یاسا سزای بۆ دیاری کردووە بەپێی ئەم مادەیە هەر کەسێک تهدیدی کەسێ بکە سزاکەی بەندکردنە حەبسکردنە حەبسیش لە 24 سەعاتەوە بۆ 5 ساڵە دیارم بەڕێزە شش مانگ حکوم دراوە ئەمەش لە سڵتەی تەقدیری حاکمایە چەندانێت دیارە بەپێی پێشینە و بەپێی باگراوندی دۆسیەکە. باشە کاک هێمن یانی ئەوەی کە هەیە شش مانگە ئێستا شش مانگە بەڵێ. باشە خەڵک پرسیار دەکاوە چەندێکە بۆ نمونە لە زیندانە ئەمە دەچێتە بری حکومەکەی یان هەر دەڕوا؟ بەڵێ بەڵێ چێتە بری حکومەکەی و ئەمەش وەک بە بەڕێزتم وت سوڵتەی تەقدیری حاکمە لێرە و لەوێ خەڵک قساکە بەڵێ ئایا ئەم مادەیە ئەوەنە ئەهێنێ کە ئەم کەسە ئەوەنە بگیرێ ئەوە ئێمە ناتوانین قسەی لەسەر بکەین گوتم سوڵتەی تەقدیری مەبەستم لە مدەی تەوقیفەکەیەتی یان ئێستا بۆ نمونە درێژ دەکرێتەوە ئەمڕۆ بۆ نمونە دەمبیست یانی دوای ئەوەی کە ساعتێک لەمەوبەر داواکە دواخراین دیسانەوە هاوڵاتیان هەندێک دەیان و لە تۆڕە کۆمەڵایەتیەکان هەر دەمێنێتەوە و دادگا جارێ بڕیاری لەبارەوە نادا و ئەیانوێ هەر لە سز نابێ و ئایا ئەم ئەم ڕۆژانە لە شەش مانگەکە کەم نابێتەوە حسابەوە نییە هەموو حسابە باشە شاسوار عەبدولواحید دەڵێن داوای دیکەی لەسەر تۆمار کراوە لەم ماوەیەدا. کاک ڕانکۆ ئەم بەڕێزە هەمومان ئاگادارین کۆمەڵێک دۆسیە لەسرە نەک هەر دۆسیەک هەمومان چیرۆکی هاپشکەکانمان بیستووە کە کەسانێکی زۆر پشکیان کڕیوە لە چاڤیلا و ئەم بەڕێزە ملتەزیم نەبووە بەوەی کە مافەکانیان باتەوە. بەڵێ من ئەوەنەی ئاگادار بم ژمارەیەکی زۆر هاوڵاتی سکاڵای لەسەر کردووە و لە دادگا بەرایەکان داوایان لەسەر تۆمار کردووە داوای مافەکانیان دەکەن جیا لەوەش ئەم بەڕێزە پارەی حکومەت قەرزارە پارەی باج قەرزارە پارەی کارەبا قەرزارە و لە سۆشیال میدیاکانیشەوە ئەڵێ ئەڵێ بەڵێ منەوە پارەی قەرزارم و بە هەوەس نایەمەوە و کاتێک کەسێکیش ئەمەنە بێ منەتە لە یاسا تەبان یاسا هەیە و جێبەجێ کرێت و تووشی ئەم لێپرسینەوە یاساییە بێ کە تووش بوو یعنی بەڵێ ئەمە دۆسیەک تەنها یەک دۆسیە ئەم دادگایە بەڵام ئەوەنەی من ئاگادارم دۆسیە تریشی هەیە و ڕوبەڕوی یاسا کرێتەوە لەوانەشە. باشە کاک من زۆر جارانی پرسیاری ئەوە دەکرێت دەڵێن ئەم دۆسیە دۆسیەی ئێستا نییە. بەڵێ دۆسیە ساڵی 2019 هی 2019 ئێستا بۆ هەڵدراوەتەوە جارێکی دیکە یان ئەشێ دۆسیەیەکی لەم شێوەیە ئەوەندە ساڵ بخایەنێ؟ بەڵێ کاک ڕانکۆ ئیجرائاتی لێکۆڵینەوە و ئیجرائاتی دادگاییکردن پێچێ یانی ئێمە بیستین ئەڵێ لە 2019 ئێستا بۆی زینوو کراوەتەوە یا مەسەلەن ئێستا بۆ لەم کاتەیە ئەمە ئیجرائاتی ئیجرائاتەکە ئەکرێ ئیجرائات پێچێ ینی دۆسیە هەیە زیاتر لەمەشی پێچێ یان شتێکی زۆر نۆرماڵە زۆر ئاساییە بەڵێ دۆسیەکە دانەخراوە و دۆسیەکە دانەخراوە بە کراوەی ماوە. بەڵێ و کاتێکیش کە ئەم حوکمی دادگایە دەرچووە دادگای کەتنی سلێمانی کە ئەم بڕیارەی دەرکردووە بۆ ماوەی شەش مانگ قەرارەکە قەرارێکی قەتعی نییە مافی تانەدانی بەخشیوە و ئێستا بینین ئێمە ئەو بەڕێزە لە ڕێی پارێزەرەکانیەوە تانەی لێیاوە و ئیعادەی مەحکەمە کراوەتەوە و چونکە لە ناو خەڵکە ئەڵێن چۆن کەسێک بە غیابی حوکمە درێ بەڵێ کەسێک بە غیابی حکومە درێت چونکە قانون ئیجرائاتی تەبلیغکردنی دیاری کردووە کەسێک کە سکاڵایەکی لە دژ تۆمارەکرێ پسولی ئاگادارکردنەوەکەی بۆ نێرن بۆ ماڵ یان بۆ شوێنی کارەکەی و ئەگەر ئامادە نەبوو لە ڕێگەی ڕۆژنامێکی ڕۆژانەوە ئاگادارەکەی ئەگەر ئامادە نەبوو هەر حکومەکەی بە غیابی دەرەچێ بەڵام مافی تانەدانی دیای ئەوەی کە ئەیبینین ئەم دۆسیەش هەروا ڕۆشتووە باشە. ئیجرائاتەکان تەواو تەواو یاسایی. کاک هێمن باسەکەمان لەسەر شاسوار عەبدولواحیدە بەڵام باس لەوە کرد وتت کە کەسێک با بڵێین فەرمانی دەستگیرکردنی بۆ دەرەچێ بەڵێ. ئاگادار دەکرێتەوە بەڵێ. یان پێی دەڵێن دەڵێنەوە تۆ فەرمان هەیە و یان پەیوەندیمان پێوە بکە یان وەرە بەڵێ. سەردانی دادگا بکە. بەڵێ. بەڵام هەندێک دەڵێن لە کەیسی لالەزاردا ئایا ئەمە جیاوازی هەیە ینی مادەی قانونی هەیە کە فەرمانەکە ئاگادارکردنەوە نەبێ بەڵکو یەکسەر دەستگیرکردن بێ؟ نەخێر ئاگادارکردنەوە زین کاک ڕانکۆ دادگا من دوێنێ لەگەڵ پارێزەرێکی ڕاوێژکارا گفتوگۆی ئەومان کرد هەندێک مادە هەیە بۆ نمونە کە کەسێک بۆ نمونە مادەی 406 بێ قاتل بێ یان مادەی 56 بێ کە تێکدانی یاسایشە یعنی تەنها ئاگادار دەکرێتەوە ئێمە دین بۆ دەستگیرکردنت نەگەوەی ئاگاداری بکەیتەوە بڵێی خۆ سەردانمان بکە و بە ئارەزووی خۆت بە هەر قاتلێک بڵێی سەردانمان بکە و ئەوە ئایا سەردانەکە؟ نەخێر یەکسەر فەرمانی دەستگیر هەندێک مادە هەیە هەندێک تاوان هەیە ئەوەی جەنابت باسێکی وەرە سەردانمان کە ئەو بانگێشتکردنە ئەو بۆ هەندێک تاوانی سووکە بەڕاستی تۆ 406 و 56 و ئەمانە یەکسەر بڕیاری دەستگیرکردنی دەرەچێت یعنی بانگێشتکردن بۆ ئەو جۆرە جەریمانە نییە. ئێستا بۆ نمونە ئەمەی شاسوار عەبدولواحید ئاگادار کراوەتەوە چەند جار و لە مەحکەمەش دادگای بەڕێوە چووە و هەر نەچووە بۆیە مەفرەزەیەکی پۆلیس چوون و ڕێکارەکانی ڕێکارەکانی تەبلیغ تەواو تەواو لەم دۆسیە جێبەجێ کراوە کاک ڕانکۆ حتا ئیعلانکردنی لە جەریدەیەکی ڕۆژانەیە کە ئەم بەڕێزە خۆی لەوێ نەبووە ئێستا ئەبیستین لە ناو خەڵکە بەڕێز کاک شاسوار کەسێکی دیارە و شوێنەکەی دیارە چۆن بەم شێوەی ئیجرائاتی لەگەراکەی قانون بۆ هەموو کەسێ وەک یەک وایە یعنی ناکرێ بڵێین مادەم کاک شاسوار شوێنی دیارە و مەکانی دیارە و کەسێکی وایە کۆمەڵە ئیجرائات هەیە با لەگەڵ خەڵکا وا بکرێ لەگەڵ ئەما وا نەکرێ قانون بۆ هەموو کەسێ یەک شتە ئەڵێ ئەگەر پسولەی ئاگادارکردنەوەکەی بۆ نێرین بۆ ماڵەوە یان بۆ شوێنی کارەکەی ئامادە نەبوو لە ڕێگەی ڕۆژنامەیەکی ڕۆژانەوە ئامادە نەبوو حوکمی غیابی دەرەچێ بەڵام حوکمە غیابەکە قابلی تانە لێدانە ئەوەشی کە ئیبینین لە کەیسی ئەمە ڕێزە هەروا ڕۆشتووە. باشە ئێستا تانە لە حوکمەکە دراوە. بەڵێ. تانەکە چییە؟ دەڵێن ئەم شەش مانگە زۆرە یان؟ داوای ئیعادەی مەحکەمەیان کردووەتەوە من سەراحەت زۆر وردەکاری کەیسەکە ئاگادار نیم بەڵام داوای ئیعادەی مەحکەمەیان کردووەتەوە و ئێستاش ئەبینین کاک شاسوار ئامادەی بەردەم دادگا بێ وتەی لێ وەرگیرێتەوە و لە ڕێی پارێزەرەکانەوە دیفاعی خۆی ئەکات. باشە جارێکی تر کە تۆ دادگای دادبینیکردنێک داوای دادبینیکردن ئەکرێتەوە لەلایەن پارێزەرەکانیەوە تەواوی دۆسیەکە جارێکی تر تێیدا پێیدا ئەچنەوە بە وردەکارێکە؟ بەڵێ ئەگەر ئەو بەڕێزانە بەڵگەیەکیان هەبێ یا مەسەلەن شتێکیان هەبێ کە پێشتر نەکرابێت و پێشکەشی دادگا نەکرابێ و پێیان وابێ کاریگەری لەسەر بڕیاری دادگا بێت دادگا گوێبیستیانە بێت و وردبینی ئەو بەڵگانە ئەکا و ئەگەر توانیان شتێک مەسەلەن خیلافی ئەو حوکمە بسەلمێنن دادگا ئەو کاتە بڕیاری خۆی هەیە. باشە شتەکە مەفتوحە گوێیان لێ ئەگیرێ بەڵگەکان چی بەڵگەیەکیان هەبێت دادگای بەڕێز لێیان وەرەگرێ و وردبینی ئەکات و ئیتر ڕێکاری یاسایی پێویست ئەنجامەدا. باشە کاک هێمن زۆر جار ڕووی داوە کە دادگا ئەو بڕیارانەی کە دەری کردووە دواتر کە پێیدا چۆتەوە گۆڕانکاری تێدا بکا؟ بەڵێ هەبووە بەڵێ هەبووە. ئەنی بەعزێ جار من ئێستا بە داتا و بەهین ناتوانم بڵێم فلانە کەیس بەڵام بینیومانە لە دادگایەک حکمێک بە غیابی دەرچووە دوایی کە کەسی تۆمەتبار هاتووە داوی عادی محکمەی کردووە لە ڕێی خۆیان پارێزەرەکانی و بەڵگەی پێشکەشی دادگا کردووە کە پێشتر دادگا ئەو بەڵگانەی نەبینیوە کاریگەری لەسەر حکومەکە هەبوو بەڵێ کاریگەری بوو بەڵێ بازمونی خۆدەم کەیسە چۆن دەبێ وەڵاهی بە ئەزموونی من ئەم کەیسە من وەکو خۆم قسەی تیا بکەم ینی بڕیارەکەی دادگا بڕیارێکی تەواو یاساییە یاسایی تەواو یاساییەوە ئەم بەڕێزە جیا لەم کەیسە کەیسی قەرز و هاوپشکوشتانشی لەسەر ئەوانە ژەر تووشی لێپرسینەوە یاساییە بێ بەڕای من باشە کە بۆ دوی مانگ دوا خراوە بەڵێ هەر لەسەرم کەیسێ جارێ لەسەر ئەم کەیسە دەڕۆن. کەی کەیسەکانی دیکەش چاوی پێدا دەخشێنرێتەوە؟ ئەوە بێ خاوەن مافەکان داوایان تۆمار کردبێ لە دادگای بەرایی. داوا تۆمار کراوە. بەڵێ ئەوانە من ڕاستی ئاگاداری ڕۆژی دادبینیەکانیان نیم بەڕاستی چونکە کەیسەکان زۆرن. زۆرن. هاوپشکەکان زۆرن بەڵێ. جیا لەوە حکومەتیش خاوەنی پارەیەکی زۆرە ینی کارەبا و باج و ئاو ئەم جۆرە شتانە ئەویش حکومەتیش پارەی خوراوە. بەڵێ خۆ کاک شاسوار خۆی لە خەڵکیان حکومەت پارەی خواردم لەم کەیسە حکومەت پارەی خوراوە بەڵێ کارەبا و باجێکی زۆری لایەوە زۆر بە بێمنەتانە پێم وایە لە سۆشیال میدیاکان ئاڵێ من بەڵێ نەماوە ناشی ئەو بێمنەتێ بۆ یاسا کارێکی خراپ. یانی وانە لە دادگایە وەکو بەڵگا توانرێ بەکاربێنرێتەوە؟ وەڵا بە ئەکیدی بەکارێنرێتەوە بەڵام کەیسی حکومەت مەسەن قەرزی حکومەت سەنەدەکانی ئەتوانێ بەبێ وەرگرتنی بڕیاری دادگا یانی سەنەدەکان بەرێتە دایرەی تەنفیز و بە کتابێک داوای جێبەجێکردنی کا مەسەن دایرێکی وەکو باج بەڕێبەراتی باج کە ئەم بەڕێزەکەی پارێکی زۆر قەرزار بێت توانێت ئەو سەنەدە ئەو سەنەدە بەرێتە دایری تەنفیز و دای جێبەجێکردنی بکە و پێم وابێ وەش کراوە لە بەڕێبەراتی جێبەجێکردن دۆسیەی تەنفیزی زۆر هەیە بەڵێ لە بەڕێبەراتی جێبەجێکردنی سلێمانی دوو هەیە. باشە کەسێک کە داوایەکی لەسەرە و ڕێڕەوی دادگایەکەی ئێستا ئەڕوا و لە دووی مانگە جارێکتر دادبینی دەکرێتەوە شەش مانگی بۆ ئەم با بڵین تۆمەتە بۆ بڕاوەتەوە بۆ کەیسەکانی دیکە چۆن دەبێت کەیس بە کەیس هەڵدەدرێتەوە دوایەوە یان کە حکومەکەی تەواو کرد ئەنجا ئەوانی دیکە دادبینی یەکرێت چۆنە ئەوە نەخێر یانی مەبەست ئەوەیە ئەم کەیسە بۆ سە لەسەر کەیسێکی تر؟ بەڵێ بەڵێ. نەخێر هەر کەیسێک بازە کەیس هەیە مەدەنیە سەوانی هاوپشکەکان جەزایی نین گرتنی گرتن و ئەوانی تیا نییە داواکردنەوەی مافە لە بەردەم دادگایەکی بەراییە ینی فەرقەکە دۆسی سزایی لەگەڵ دۆسی مەدەنی فەرقەکە. ئەمە دۆسیەکی سزایی و گرتنی تایە و شەش مانگ حکوم دراوە بەڕێزە بەڵام دۆسیەکانی هاوپشکەکان ویان دۆسی حکومەت و ئەوانە بە ئیجرائاتی ئوسوڵی خۆی ڕا گرتنی تیا نییە. باشە کاک هێمن هەندێک دەڵێن ئێمە یاسایەکمان یاسای خراپ بەکارهێنانی ئامێرەکانی پەیوەندیکردن یعنی ئەو تۆمەتی دراوەتە پاڵ شاسوار عەبدولواحید دەچێتە خانەی یاسایەوە ئێستا بۆ بەم یاسای مامەڵی لەگەڵدا ناکرێ و بە یاسایەکی دیکە مامەڵی لەگەڵدا دەکرێت؟ ئەوە پرسیارەکە و بەجێ بەڵام ئەوە دەسەڵاتی دادگایە و تێڕوانینی دادگایە کە نەچووە بۆ دۆسیە با ئێمە تانە لە بڕیاری دادگا مەسم لەوەیە ینی دۆسیەکە ئەوەیە کە بە مۆبایل هەڕەشە کراوە بە مۆبایل وتراوە چیەکەم و چیەکەم ئەگەر ئەمە نەکەی یعنی دۆسیەکە دیارە بەڵێ کە مۆبایلە دیارە ئێمەش دادگای یاسایەکمان هەیە بەڕێز بۆ ئەمە بەڵێ دیارە دادگای بەڕێز پێی وا بووە ئەم مادەیە کە مادەم ئەم بەڕێزە تەهدید ئەکا مادەی 431 ی بە گونجاوتر زانیوە. ئەکرێ پارێزەر داوای گۆڕینی مادەکە بکا؟ بەڵێ ئەتوانێت. ئەتوانێ؟ دادگا گوێشی لێگرێ و ئیتر ئیجرائاتی ئوسوڵی خۆیەکە. ئایا یانی شەرت نییە ئەتوانێ داوای کە بەس شەرت نییە دادگا قبوڵی بکە بیان بە گوێ بکە. بەڵام وەکو هین بەڵێ ئەتوانێت داوای بکا. ئەگەر بەڵگەکانت بەڵگەی باوەڕ پێکراو بێ توانی باوەڕ بە دادگا بکەی کە هەڵەیەک هەیە لە تەکیفی قانونی ئەو مادەیە بەڵێ توانێ داوای کات و ئەگەریش توانی سەلماندی زۆر ئاسایی ینی حاڵەت بووە مادەکە گۆڕاوە ئیترەوە کەێتەوە سەر دەسەڵاتی ئەو دادوەرە بەڕێزی کە کەیسەکەی لەبەردەسە. باشە کاک هێمن بازمونی خۆت ئەم شەش مانگە لە زیندان دەبێ شاسوار عەبدولواحید کە دەڵێم لە زیندان دەبێ ئەمە بڕیاری دادگایە بڕیاری دادگایە بەڵام دواجارەوە داوای دادبینی کراوەتەوە جارێکی تر پێدا دەچنەوە ئایا یعنی بە ئەزموونی خۆت ئەوەی لە نێو دادگاکاندا بینیوتە ئایا شەش مانگەکە دەمێنێتەوە یان دادوەری بەڕێز بڕیاری گۆڕانکاری لە مادەکە ئەدات؟ کاک ڕانکۆ لە ئێستەیا بڕیاری شەش مانگەکە هەیە و ئەم بەڕێزانە ئێستا ئیجرائاتی بڵێن ئیعادەی مەحکەمە و ئەو شتانە ئەو بەڕێزانە خەریکین تا بڕیارێکی تر دەرنەچێ کە ئەو بڕیاری پێشوەختە هەڵوەشێنێتەوە شەش بانکە بڕیارەوە ساری خۆی مەفعولە بەڵێ ئەبێ بڕیارێکی تر دەربچێ یا مەسەلەن باشە دادوەری بەڕێز بڕیارەکەی تعدیل بکە یان ئیتر ئایا بە چ شێوازێکەوە شێوازی قانونی خۆی هەیە بەڵام ئەگەری تا زیادبوونی بڕیارێکی تر مودەکەی دەرنەچێ هەیە بڕیار ممکن چونکە تا چەند ڕەوە مادەیە مادەکە 24 سەعات بۆ پێنج ساڵە 24 سەعات بۆ پێنج ساڵ. بەڵێ ئیتر بەڵێ احتیمالە زیاکە احتیمالە کەم کە احتیمال یان هەموو شتێک هەموو ئەگەرەکان زیاکەمەکە کراوە بەپێی بەڵگەکانە بەپێی بەپێی بەڵگەکانە و بەهێزی بەپێی دۆسیە. بەڵێ بەپێی بەڵگەکانە بەپێی ئەو شتانەی کە ئەخرێتە بەردەم دادوەری دادگای بەڕێز دادگای کەتن شەش مانگی حکوم ماوە ئەکرێ مەسەلەن ئەم بەڕێزانە دوای دادگایی دووبارە دادگایی کردنەوەکەش بڕیارەکەیان هەم بەدڵ نەبێ تانەی لێ بن بە تانەی پێداچوونەوە ئەوانە لە دادگایەکی تر ممکن بڕیارەکە هەڵبوەشێتەوە و حکومەکە زیاکە یا کەم باشە. کاوە کاک هێمن ینی تاکەی دواخرێت داد ئەم جۆرە دادگاییانە تا چەندە توانرێ مەسەلەن چەند جاری دیکە ڕێگە پێدراوە دوا بخرێت؟ وەڵا وەکو ڕێگە پێدان یعنی تۆ ئەو پارێزە بەڕێزانە دیارە هۆکاریان هەیە، دیارە داواکارییەکیان لە دادگای بەڕێز هەبووە، من ئەمڕۆ ئاگاداری پرۆسەی دادگایکردنەکەنم و ناشزانم بۆچی دواکەوتووە، بەڵام ئاساییە، شتێکی ئاساییە. چەند جاری تر دەکرێ ئەمە دواخرێ؟ خۆی بە هەمان هۆکار چەند جارێک بۆ نییە داوا بکەی، ئەبێ هۆکاری دیکە هۆکاری تر بدۆزیتەوە، مەسەلەن ئەم دانیشتنە دادگای بەڕێز بۆ دواخا بۆ دانیشتنی داهاتوو مەسەلەن داوای بەڵگەیەکەی لەکە لە دانیشتنی داهاتوە ئەو بەڵگەی و نەهێنابێ و پاساوەکە و شەرعی نەبێ بۆ هەیە دادگا گوێبیستی داواکاری دواخستنەکە و نەبێ. ئەگەر بۆ نمونە تا شەش مانگی دیکە بڕوا ینی شێوازی داواکاریەکان دەستنیشانێکە یانی مەبەستم لەوەیە گەر تا شەش مانگی دیکە هەر دوا بخرێت ئێوە حکومەکەی خۆی تەواو کردووە ئایا دادوەری بەڕێز بڕیاری ئەو کاتە ئازادبوونیە دا؟ بەڕای من نەخێر. ئەیان کە شەش مانگەکەی تەواو کرد. ئێستا بۆ نموونە هێشتا هەر دادبینیەکە لە پێداچوونەوەیە، داواکردن دواخرێ دواخرێ دواخرێ، بەڵام مودەکە دەگاتە شەش مانگ کە ئەم پێ حوکم دراوە. نا بڕوا ناکەم بگاتە شەش مانگ، یانی بڕوا بکەم دانیشتنی دابێ یانی ناگاتە شەش مانگ جارێ دوانی کە ئەویش ئەگەر بەڵگە هەبێ و دادوەری بەڕێز حوکمەکەی لاکرێتەوە ناگاتە شەش مانگ بڕوا لە تەسەوری منا نییە شتیوە لەو حاڵەتانە حوکمەکە یەکلاکرێتەوە. بەڵێ حوکمەکە ئینشاڵڵا یانی نەک بڵێم ئەم دانیشتنەی بێتەوە نازانم بۆچی دوا خراوە بەڕاستی ئەو بەڵگانی کە لێیان داوا هیچ کراوە ڕوونکردنەوەیەک نەدراوەی کە من تێبینیم کرد ینی تەنانەت لە پەیجی کەناڵەکانی شاسوار عەبدولواحیدیش ینی لە تەلەڤیزیۆنی ئێن ئاڕ تیش هیچ ڕوونکردنەوەیەک بڵاو نەکراوەتەوە کە بڵێ بۆ دواخرا لەسەر داوای کوێ داخرا. ئەوەی کە هەیە دادگای بەڕێز کە ئەم داوای ئەم دادبینی دواخستووە دیارە هۆکارێک هەیتر ئایا لەلایەن پارێزەرە بەڕێزەکانی ئەو بەڕێزەوە بیان ڕەنبێ دادگا شتێکی ویستبێ و بەردەست نەبووبێ بەرحاڵ تەسەوری من وانییە بگاتە شەش مانگ هەموو جارێک دوا بخرێ و حکومەکە یەکلاییە بێت و ئیشەڵا. کاک هێمن ئەو داوایانەی تر چۆن مامەڵەی لەگەڵدا دەکرێت؟ شەش مانگەکە تەواو کە ئینجا داواکانی تر دێنە بەر؟ نا هیچ داوایەک لەسەر داوایەکی تر ناوەستێ کاک ڕەنکو. ئەمە داوایەک و کەیسێکی مستەقیلە. کەسێک یەت سکاڵای داوایەکی مەدەنی لەسەر دەڵێن تۆمارەکە. دوای ئیفراج بوون پێش ئەوەی کە ئیفراج بکرێ ڕزگار با بڵێین ئازاد بکرێ دادوەری بەڕێز ینی ئاگادارنامە نێرێ بۆ بنکەکان ئایا هیچ داوایەکی لەسەرە؟ بەڵێ بەڵێ و منیشتم ئەوە بڵێم ئەگەر ئەم بەڕێزە سکاڵای تری لە بنکەی پۆلیسی تر لە دادگای لێکۆڵینەوەی تر لەسەر بێ ئەم کەسە کە حوکمەکەی لێرە تەواو کرد بەڵێ ئاگاداری دادگاکانی کاکرێ ئەگەر جار هەبووە جار هەبووە تۆمەتبار لە لایەک ئیفراج ئەکرێ بەڵام لە لایەکی تر لە دادگایەکی تر لە بنکەیەکی پۆلیسی تر سکاڵای لەسەرە لێرە ئازاد دەکرێ لەولا دەستگیر دەکرێ بەند دەکرێ بەڵێ بۆی هەیە ئەگەر ئەم بەڕێزە سکاڵای تری لەسەر بێ بەڵێ بۆی هەیە. باشە بوونی ژمارەی زۆری هاوڵاتی لە نێو دادگایە لە دۆست و لایەنگرانی ئەوەی کە شاسوار عەبدولواحید خۆی داواکەن کە قەرەباڵغ بێت ڕۆژانی دادگایەکە ئەم حاڵەتە ئاسایی وەڵا خۆزگە نەیان کردایە لەبەرەوەی دادگا هەر ئەوان ئیشیان بە دادگا نییە یانی دادگا تۆ کەسێک ئەگەر ئیشی هەبێ ئەچێتە دادگا ئەوان قەرەباڵخێکی زۆر زۆر ئەنێنەوە حسە من ئەمڕۆ بە ئیشێکی دە دەقەیی چووم ئەو برایانەی پۆلیسی چالاکیە مەدەنەکان هەر ڕێگەیان نایە خەڵک بێت و بچێن لە چواردەوری دادگای کەتنی سلێمانی قەرەباڵخیەکی زۆر وەزعێکی ناخۆش بوو ڕێگەیان لە خۆزگە وایان نەکردایە. ڕێ لە پارێزەرەکانیشە گیرا با بڵێین. ئێمە توان ئەمانتوانی بڕۆین بەڵام وەکو جاران نانی ئەمان حەلەقەیەکیان دروست کردبوو ئەبوایە بە لەولا ئەو بەڕێزانەوە هاتوچۆمان بکردایە بۆ ژووری پارێزەران و پێشیان وتیان ئەگەر ئیشی زەڕوتان نیە مەچنە ژوورە چونکە ڕێگە ناین بێنە دەرەوە دوای ئەو بڕیارە هەڵیان وەشان وتیان قەینا هاتوچۆ بکەن بەس ڕێگایەکیان بۆ دانابین کە لێوە هاتوچۆ بکەین خۆزگە وایان نەکردا ینی خۆزگە و قەرەباڵخیە دروست نەبووە یاسا سەروەرە و ئەو بەڕێزەش لە زیاتر لە پارێزەرێکی هەیە پارێزەری زۆرە زیاتر لە پارێزەرێکی هەیە ئیتر پێویست بەو قەرەباڵخیە ناکا بەڕاستی. پارێزەرەکانیشی تا ئێستا ئەوەی کە تێبینیمان کردبێ هیچیان نەوتوە لەبارەی مادەکەوە بڵێن بەڵێ. نایاساییە و ناقانونییە و بەڵێ شتێکی کۆمەڵە لەو بابەتە. پارێزەری بەڕێز لەو کەیسەیا ئیشی بۆ کەن و. پارێزەری تایبەتی خۆی هەیە یان پارێزەری دادگا و حکومەتە؟ پارێزەری تایبەتی خۆی هەیە بەڵێ. پارێزەری تایبەتی بەڵێ زیاتر لە پارێزەرێک ئیش لەو کەیسەیا کەن. قسەکەی من ئەوەیە. هیچ لە دۆسیەکە گۆڕێ پارێزەرێ زۆر بێ یا کەم بێ؟ وەڵا وەکو دۆسیەکە نەک بڵێی ئەگەر یەکێ بێ دوان بێ لە یەکێ باشترە یان حاڵی حسابێ بەس تر ئەوە. ئەم وا حەزەکە کە کۆمەڵێک پارێزەر ئیشی تیا بوون هەموو کەسێکیش ئازادە چەند پارێزەرێک لێ بەس وەکو ئەوەی کە بڵێ دوان لە یەکێ بەقوەتر نەما بێ بە مسارعە تەقریبا. باشە کورد دەڵێ ها قسەی دوان لە یەکێ باشتر ڕەنگە لە کاتی گفتوگۆکانە لە گفتوگۆکانەکانی لە گفتوگۆکانە لە ئۆفیسەکانی خۆیانیان لە شوێنی کارەکەیان کە پێشەوەی بێنە دادگای دادگاکەوە ئاڕاکان بگۆڕنەوە بەس پارێزەرێک یان دوو پارێزەر ئامادەبێ هەرچەند ئازادە هەموو بەڕێزێک ئازادە زیاتر لە پارێزەرێک دیفاعی لێ بکە. زۆر باشە یعنی بە بڕای تۆ بە ئەزمموی تۆ لە دوی نۆ دادگاییەکە ینی کۆتایی پێدێ با من ئەوەندە ناخێن با من نەڵم کۆتایی پێ لە دوی نۆ بەڵام مەجای ئەمەە دواخستن نادرێت چکە ئەم دۆسیەیە کە پێشتر دادگای بەڕێز وردبینی تەواوی خۆی کردووە ئەجا بڕیاری تایەوە ئێستا ئەم پارێزەرە بەڕێزانە ئیعادەی مەحکەمەکەنەوە لەوانەیە بەڵگەیەک دوان ئەویان هەبێ مەحکەمەی بەڕێز ئەو دۆسیانە وردبینیەکە و بڕیاری خۆی دووبارە خوێنێ بە ڕای من ناگاتە شەش مانگ و ئەوانە یان ئەگەر دوی نۆش یەکلای نەبێتەوە تەسەورەکەم جلسەی داهاتووتر یەکلای زۆر ناخێنێ بەڵێ بەڕێز کاک هێمن یاسین پارێزەری ڕاوێژکار سپاس دەکەم سپاس بۆ بەشداریکردن سپاس بۆ ڕوونکردنەوەکان بەخێرهاتی خۆشەویستان بەردەوامە بین لە دوایی پشوویەک دێن و خزمەتتان.